لە دوانزە گوندی سنووری ئیداری گرمیان نەخۆشی تەبەق لە نێو ئاژەڵاندا بڵاو دەبێتەوە و دەبێتە هۆکاری مردنی سەدان مەڕ و ڕەشە وڵاخ خاوەن ئاژەڵەکانی سنووری گرمیان بەگلەین لە بەڕێوەبەرەتی ڤێتەنەری گرمیان کە لە کاتی پێویستدا نەچووە بەها نایەنەوە مەشەلکەی تەوەقی پێش تەوەقی پێش بەرخی زۆرمانی کوشتێ مەڕی کوشتێ بەرخی کوشت ڕایمعین سە و تەقریبەن هەشتا بەرخمانی کوشت بەرخ 200 بەرخ بۆ 220 بەرخ لە ناوچووە زیاتر لە دە ئاژەڵ 20 ئاژەڵی گەورەش لە ناوچووە هەر بەهۆی ئەو نەخۆشیەوە جەماعەتی ڤێتەرنەرێ بە گوێرەی پێویست بە دەمانەوە نەهاتوون پزیشک زۆر تەلەفۆنمان بۆیان کە درەنگ هاتن کاتی هاتن گەیوە ناو مەڕەکانمان وەڵایی وەقدەی 4 ڕۆژ 5 ڕۆژ 40 بەرخ مردار بوو دوو کاریش هەروەڵا وڵا داواکەین بەس زەحمەت هیچمان بۆ بکەن ئەی وەڵای نایەندەرزیمان بۆ لێ بدەن لە خۆی قەرەبوو چۆنەگەن بەڕێوەبەری ڤێتەنەری گرمیان ئاماژە بۆ دەکا کە ڤایرۆسی ئەو نەخۆشیە لە سنووری مەندەلی و خانەخینەوە گواستراوەتەوە هاوکات باسی لەوەش کرد کە تیمیان پێکێناوە بۆ زاڵبوون بەسەر نەخۆشیەکە و تەشەنەنەکردنی زیاتری ڤایرۆسەکە کوشندە بڵاو بۆ لە سنووری قەزای خانەقین و مەندەلی پاشان ئەو هەر ئەو نەخۆشیە بەرەو سنوورەکانی ئێمە هات ئەو نەخۆشیە پێشبینی نەخۆشی تەبەقی لیەکەین و لە ئێستادا نمونەوەرگیرا و ڕەوانەی مختبەری مرکزی کرابووی بە ئامێری PCR نەتیجی کۆتاییمان بۆ بێتەوە جارێ هێشتا نەگەیشتووە ئەم نەخۆشیە نەخۆشیێکی زۆر کوشندەیە زیاتر لە مەڕ و بزن و ڕەشە وڵاخە بڵاو دەبێتەوە نیشانەکانی زۆر بە قورسی لە ڕەشە وڵاخە دەرەکەوێت بەڵام لە مەڕ و لە بزنیش کەمتر دەرەکەوێت بەڵام زیانەکانی ئەوەیە کە دەبێتە هۆی مردن لە کۆرپەکانەواتە لە کار و بەرخ و جۆرەکەیە لە ئێستا ئەم نەخۆشیە تاکو ئێستا بە پێ و ئامارانی کە لە 24 دوو ئێمە لە بەردەستمانە بۆ هێشتا راپۆرتی دووەممان ئامادە نەکردووە 390 سەر ئاژەڵ مردارەوە بوون لە سنووری بابڵین ئیداری گەرمیان یا لە سنووری بەڕێوەبەرایەتیەکەمان کە 276 کار و بەرخی تایە نۆمە ڕوو بزنی تایە لەگەڵ 5 جۆرەکەیە ئەم نەخۆشیە لە دوانزە گوندا بڵاو بووتەوە بەڵام ئێتر دوا بەدوای ئەو کە بڵاو بوو ئێمە نۆتیمان دروست کرد بە پەلە ئەو نۆتیمە هەشت تیمی خەریکی کوتانە تیمێکیشمان هەیە ئێستا لە ئێستادا با بڵێن خانەکەی کە لە ناحێ ڕزگاریە خەریکی پاکردنەوە و تعقیمکردنی ئەو خانەن و لەخوا بە زیادوی ئێستا تا حەدێک نەخۆشەکە لە ژێر کۆنتۆڵدایە و لە هیچ زەرەرووزیانی تری نەداوە لە ڕووی سامانی ئاژەڵەوە بەتایبەت مەڕ ئیداری گرمیان لە پاش پارێزگای هەولێر بە دووەم ناوچەی هەرێمی کوردستان دەستنیشانکراوە لە ڕووی دەوڵەمەندی ئەو سامانەوە بۆیە پێویستە بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان و ڤێتەنەری هەوڵی جددی بدەن بۆ ڕێگریکردن لەو نەخۆشیانەی کە لە نێو ئاژەڵاندا بڵاو دەبێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان